خۆشەویستان بەردەوامین سبەینێ لە شارۆچکەی دوکان و بە دیاریکراوی لە دەریاچەی دوکان فستیڤاڵی گەشت بەڕێوە دەچێ. بابزانین ئەم فستیڤاڵە چییە، کێ توانێت تێدا بەشدار بێ، چالاکیەکانی چین، چەند ڕۆژ دەخایەنێ. گفتوگۆکەین لەگەڵ بەڕێز بارام ڕزگار، سەرپەرشتیاری فستیڤاڵەکە. کاک بارام سڵاو لێبێ، بەخێراتی. زۆر سپاس بۆ ئێوە، سڵاو لە ئێوەش. پێمان بڵێ فستیڤاڵەکە چییە، نمایشی چی تیاکەن؟ ڤیستیڤاڵی گەشت پڕۆژەیەکی جوانی میرکا ئەدڤانچەرە، ئامانجی ئەم ڤیستیڤاڵە هاندانی گەشتیار و و ناساندنی شوێنە تایبەتەکانە بۆ خەڵک. ئێمە ئەمانەوێت لەم ڕووەوە کە کۆمەڵێک چالاکی جۆراوجۆر کە پەیوەندی بە گەشتیار و ڕاکێشانی گەشتیار هەیە لەم ڤیستیڤاڵەیا ئەنجامی بدەین. ئەمە دووەم ساڵە ڤیستیڤاڵی گەشت ئەنجام ئەدرێت. ئەم ڤیستیڤاڵە کۆمەڵێک چالاکی لە خۆی ئەگرێت، ئەسپ سواری، بەلەم لە خۆی ئەگرێت، ماتۆڕی سەفاری لە خۆی ئەگرێت، لەگەڵ کۆمەڵێک چالاکی دیکەی وەرزشی کە لەناو ڤیستیڤاڵەکە ئەنجام ئەدرێت. لە هەمان کاتیشا کۆمەڵێک چالاکی کەمپین و چالاکی چادرەوانی تیا ئەنجام ئەدرێت کە ئەمانە زیاتر ئەکەونە بەشی شەوەوە کە زۆربەی ئەو کەسانەی کە ئارەزووی ژینگەیان هەیە یا ئەیانەوێت لەناو ژینگەیەکا بمێننەوە لەم ڤیستیڤاڵە بەشداری ئەکەن. باشە سبەینێ دەست پێکە؟ بەڵێ سبەینێ دەست چەند ڕۆژە خایەنێ؟ ئەم ڤیستیڤاڵە بڕیارە 15 ڕۆژ بخایەنێت. 15 ڕۆژ؟ بەڵێ. باشە ماوەی ئەم 15 ڕۆژە بە درێژای ئەم 15 ڕۆژە ئەو چالاکیانە هەر بەردەوام ئەبن؟ تەواوی چالاکیەکان بەردەوام ئەبن و پێم خۆشە ئاماژە بەوە بکەم ئەم ڤیستیڤاڵە لەلایەن دەستەی گەشتوگوزارەوە چاودێری ئەکرێت لەلایەن دکتۆر ئەمەلەوە کە بەڕاستی زۆر زۆر هاوکارمان بوو لەگەڵ بەڕێز قایمقامی دوکان کاک سیروان بۆیە ئەوانیش هاوکارێکی باشن بۆی کە ڤیستیڤاڵەکە جارێ بەردەوام بێت و چالاکیەکانیشی بە شێوازێکی باش بە بۆی لەلایەنی گەشتوگوزاریەوە سوودێکی باش بە ناوچەکەش بگەیەنێت. لە سەعات چەنەوە دەست پێکا؟ ڤیستیڤاڵەکە سبەینێ واتا ڕۆژی پێنجشەممە لە کاژمێر پێنجی ئێوارەوە دەست پێ ئەکات تاوەکو ڕۆژانی دواتر بەردەوام ئەبێت. باشە پێنجی ئێوارە دەست پێکا بۆ چەند؟ بەردەوامە چونکە لە پێنجی ئێوارەوە با بڵێین گەشتیاران یەنە ناو ڤیستیڤاڵەکە، بەیانی کە یەکەم ڕۆژە ئەتوانین بڵێین 50% گروپەکان بەشداری ڤیستیڤاڵەکە ئەکەن و وە شەو لە ڤیستیڤاڵەکەیا مێننەوە وە زۆرترین چالاکی لە سبەینێیا ئەنجام ئەدرێت چونکە تەواوی ئەو گروپانەی کە با بڵێین hiking ئەکەن یا ئەو گروپانەی کە حەزیان بە کەمپین هەیە شەومانەوە هەیە لە ناو سروشتا و کۆمەڵێک کەسی دیاری ناو تۆڕە کۆمەڵایەتیەکان لەم ڤیستیڤاڵە سبەی شەو ئەمێننەوە. بۆیە هەنێک لە چالاکیەکان بە بێگومان ئەکەوێتە دوانزەی شەو هەنێک جار ئەکەوێت تا یەکی شەو ئەڕوات ئەمە بەهۆی کۆمەڵێک چالاکی ڕەسمی کە لە ڤیستیڤاڵەکە ئەنجام ئەدرێت دواتریش هەر گروپە و بەجیا چالاکی خۆی ئەنجام ئەدات. باشە ئەی بۆ نمونە ڕۆژانی ئایندە هەر دیسانەوە لە پێنجەوە دەست پێکا ڕۆژانە؟ ڕۆژانی ئایندە بە بەردەوامی کراوە ئەبێت چونکە ئێمە ستاف و تیممان هەیە لەوێ هەر کەسێک ویستی لە هەر کاتێک ئەتوانێت سەردانی ڤیستیڤاڵەکە بکات و ئەو شتانەی کە پێویستە لەوێ بەکاری بهێنێت. باشە لەوێ چادر دانراوە چۆنە شوێنەکان چۆن جیاکراونەتەوە؟ ئێمە تەبعەن لە ڤیستیڤاڵی ئەمساڵ کە دووەم ساڵە ئەنجام ئەدرێت میرکا بۆ ئەوەی کە شتێکی زۆر زۆر تایبەت بکا بۆ دوکان هەڵساین لەو شوێنە جگە لەوەی کە چادرمان داناوە بە شێوازێکی کلتوری زۆر زۆر جوان هەوڵمان ناوە کە جێگەی ئاماژە و جێگەی دڵخۆشی هیچ پارچە ئاسنێکمان لەم ڤیستیڤاڵە بەکار نەهێناوە هەموو ئەو شتانەی کە دروست کراوە لە تەختە دروست کراوە واتە کۆمەڵێک کەپرمان دروست کردووە کە ئەتوانین بڵێین ئێمەوەی کە حسابمان بۆی کردووە جێگەی 300 کەس لەم کەپرانەیە کە بە شێوازێکی کلتوری زۆر زۆر جوان دروست کراوە و کەڵەکێکی بەردینی زۆر زۆر جوانمان بۆ دروست کردووە کە خەڵک ئەتوانێت لە ژێریا دابنیشێ و جیاواز لەوەش کۆمەڵێک خێمە لەلایەن میرکاوە دابین کراوە کە زیاتر لە 60 خێمەیە بۆ ئەو بەشداربووانەی کە شەو ئەمێننەوە جگە لەوەی گروپەکانی تریش خۆیان خێمەیان پێیە و پێداویستی خۆیان پێیە. باشە بە درێژای ئەم چەند ڕۆژەی تر هاوڵاتیان ئەتوانن سەردان بکەن؟ بەڵێ بێگومان. ئەها باشە سەردان کردن بێگومان لەوێ شت کڕین و ئەو بابەتەش هەیە؟ ئێمە لەگەڵ کۆمەڵێک لە لایەنەکان ئەمانەی کە کاری دەست و یا با بڵێین کۆمەڵێک لە خواردن و ئەو بابەتەی تیایە؟ بێگومان ئێمە چەند شوێنێکمان هێناوەتە ناو بۆی بە بەردەوامی خواردن پێشکەش بەو کەسانە بکەن کە سەردانی ئەم شوێنە ئەکەن چونکە یەکێک لە گرنگیەکانی گەشتیاری ئەوەیە کاتێک کە گەشتیار یەتە ناوچەکەتەوە پێویستە سەرجەم و پێداویستیانەی تیابێت کە ئەو پێویستیەتی لە حاڵەتێکی ئاساییە. باشە فیستیڤاڵەکەتان ناوناوە فیستیڤاڵی گەشت. بەڵێ. باشە سبەی وتت سەعات 5 دەست پێکە. بێگومان بەڵێ. باشە چالاکیەکانیش هەر لە سبەینێ لە دوای سەعات 5 تر دەست پێکەن. بەڵێ. ئەو گروپانی کە لەوێن بە درێژای ئەم چەند ڕۆژە مێنەوە لەوێ؟ زۆربەی گروپەکان عادەتەن پێنجی ئێوارەیەن لەبەرەوەی جەو گەرمە پێنجی ئێوارەیەن لەوانەیە دوانزەی شەو بگەڕێنەوە هەنێک لە گروپەکان ئەمێننەوە تاوەکو ڕۆژی دواتر بۆ ئێوارەکەی هەنێکیان بەیانیەکەی ئەمێننەوە ئێوارەکەی دەرەچن یانی ئەمە ئەکێتە سەر بەپێی مەجالی گروپاتەکان هەنێک لە گروپەکان بە سێ پلان بەشدارەبن پلانێک دانن بۆ نمونە تەنها بۆ چوار سەعات یان هەنێک لە گروپەکان پلانی شەومانەوە دائەنێن و هەنێکی تریان پلانی 24 کاژمێری دائەنێن بۆیە ئێمە لەم حاڵەتەیە پشتمان بەستووە بۆی کە ڕێگە بۆ بن کە گەشتیار خۆی بتوانێت بە ئۆتۆمبیلی خۆی بەشداری بکات چونکە خاڵێکی زۆر زۆر گرنگە ئێمە کە کارمان لەسەر ناوچەکە کردووە ئەوەیە ئەمانەوێت ئەوە نیشان بە گەشتیار نیشان بدەین کە دوکان شوێنی زۆر جوانی تیاوە ئەکرێت ئێمە لە ناوچەی سلێمانی شوێنی زۆر زۆر جوان و بە شێوازێکی جوان بە گەشتیاران بناسێنین. شوێنێکی با بڵێین ئاشنایە بە خەڵک شوێنەکە شوێنەکە کاوڵاتی کاو زۆر چاو نەگێڕێ هیچ قەتع و شتێکی وا دانراوە ئێمە لە سەرەتای بازگەکەوە کە داغڵی دوکانە بیت ئێمە لەوێ قوتعەمان داناوە بۆ ڕێنمایی کردنی خەڵک تا ئەگاتە ناو ڤیستیڤاڵەکە. تا ئەگاتە ناو ڤیستیڤاڵەکە. بەڵێ و لە دوکانی سەرەوەی لە دەریاچەی دوکانە شوێنەکە زۆر زۆر نزیکە زۆر ئاسانە هەتا ئێمە بیرمان لەوەش کردۆتەوە کە ڕێڕەوی هاتوچۆکردنیش بۆ خەڵک ئاسان بێت و زەحمەت نەبێت. حسابی ئەوتان کردوە قەرەباڵغی دروست نەبێ. بەڵێ بەڵێ. باشە شوێنەکە هاوڵاتیان بە پارە توانن بەشداری بکەن بۆ نمونە بە بەشداری بۆی کە بێنە ناوەوە بڕێک پارە بەن یان نا فریە هەر بێگومان کەسێک بێ؟ ئێمە چەند لایەنێکمان هێناوەتە کارەکەوە تۆ کاتێک بۆ منە خواردنگەیەکت هێناوەتە ناو ئەم خواردنگەیە ناتوانێت بێ خواردنت بەبێ بەرامبەر پێشکەش بکە ڕاستە. ئێمە لێرە کۆمەڵێک هەلی کارمان ڕەخسانوە ئێمە لە لەم ڤیستیڤاڵەیە تەنها لە ماوەی کارکردن لە کارەکەیە 47 هەلی کارمان لە ناوچەی دوکان ڕەخسانوە یانی لە لەو کەسانەی کە پێویستمان بێت لە کارەکەیە تەنها لە دوکان بردومانە بۆ تەنها ویستومانە ئەو دەخلەی کە هەیە بۆ ناوچەکە خۆی بێ ئیسفادەکەی بۆ خۆی بێ و ئەم ئیشانەش کاتێک کە کەسێک یەتە ناو ڤیستیڤاڵەکە ئەگەر ئەو خزمەت گوزاریانەی کە لەوێ ئەمە پەیوەندی بەو لایەنانەوەیە کە بەشداریان کردوە ماتۆڕسواری پەیوەندی بە با بڵێن براندێکی ترەوەیە ئەوە ئەسپەکەیە بە هەمان شێوەی هی یانەیەکی جیاوازە ئەو خۆی کولفەیەک دابین ئەکات بەڵام بە discount ێکی 75% ئەو کەسانە ئەتوانن بەشداری چالاکیەکان بکەن. بەشداری بە بینین یانەوەی بۆ نمونە کەسێ حەزی بە ئەسپ سواری بێ توانێ بێ لەوێ ئەسپ سواری بکا؟ بێگومان بە ئەسپ سواری بە بەکارهێنانی ماتۆڕی سەفاری و هەروەها. ماتۆڕی سەفاریش ئەتوانی. بەڵێ چونکە شوێنەکانمان بە شێوازێک ڕێکخستووە کە بۆ هەمووی بگونجێت ئێمە و لە هەمان کاتا بەلەمی paddleboard مان هەیە کە باشترین جۆری بەلەم دابین کراوە کە ئیش مارکەی ماستریاڵە بێگومان بەلەمەکان جمهورێکی زۆر زۆری هەیە چونکە load ی لەسەرە جمهورێکی زۆر زۆری هەیە بۆیە ئێمە پێمان وایە ڤیستیڤاڵەکە شتێکی زۆر جوانە. ئەی کاک بارام ئێستا ڕەنگە هاوڵاتیەک بڵێ ڕۆژانی کە بەلەمەکان نرخیان زۆرە چوزای بگا بۆی لە ڤیستیڤاڵێکی وەهایە حسابی ئەوتان کردووە؟ ئێمە گەر لە ڕۆژانی تر بەلەمەکە نرخی 20 هەزار بێت لەم ڤیستیڤاڵە 5 هەزارە بۆ نمونە ماتۆڕی سەفاری 25 هەزارە لەم لەم ڤیستیڤاڵە کراوە بە 15 هەزار ئەسپ سواری 25 هەزارە کراوە بە 10 هەزار یانی ئەوانیش هەموویان هاوکار بوونە لەوەی کە ڤیستیڤاڵێکی جوان بەڕێوە بچێت، ئێمەش هەوڵمان ناوە کەمترین نرخ بۆ گەشتیاران دابین بکەین هەم لە شوێنێکی جیاواز و هەم لە ڤیستیڤاڵێکی جیاواز و گەشتیاری بە کەمترین نرخ و تێچوو. دەستان خۆش بێ ماندوو نەبن بەهیوای ڤیستیڤاڵەکە سەرکەوتوو بێ زۆر سپاس بۆ زۆرترین هاوڵاتیان لە شار و شارۆچکەکانەوە ڕووی تێبکەن بە دڵنیایی ئەو چالاکیانەی تۆ باسیەکەی خۆشە هاوڵاتی بێ بۆ خۆی سەردانێک بکا. بەسە کامێرەش دانراوە بێ زۆر ئاگاداری خۆیان بن لە کامێراکان نێن بێ لە خوارە شتاوە بڕۆی. بە تەئکید کامێرەکان کێشەیەکی سەرەکیە پێم وایە کاریگەری زۆر زۆریشی لەسەر لە ڕووی گەشتیاریەوە لەسەر دوکان هەبووە چونکە ئێمە جاران کە گەشتمان ئەکرد بۆ دوکان هەر لە ناو بازاڕ و مەتعەمەکانەوە یانی مەجالی ئەوەت نەبوو کە نان بخۆی ئێستا مەتعەمەکان چۆڵن یانی هەستی پێیەکەی کە ئەم شارە گەشتیاری تیا نەماوە. ئەوەش بابەتێکی ترە کرێ قسەی لەسەر بکەین لەگەڵ بەرپرسانی ئەو بوارەیە. سپاس بۆ ئامادەبوونت. زۆر سپاس بۆ ئێوە. دەستان خۆش بێ. زۆر سپاس. ماندوو نەبن. دەستی ئێوەش خۆش بێ. زۆر سپاس.